ئەمڕۆ لەگەڵ هەموو بابەتە جوانەکان کە ئیشەڵڵا بە جوانی بۆ ئێوەش هەر بەردەوامی هەبێت ژیان ڕۆژێکە کە تایبەت کراوە بۆ هۆشیاری یان با بڵێین وەرزش ئەڵبەت بمبورن بۆ گەشەپێدان و پێکەوە ژیان. ئەم با بڵێین ڕۆژە لە ساڵی 1896 لە ڕاستیا بناغەکەی نراوە لەبەرئەوەی کە لە ڕۆژێک وەک شەشی مانگی چواری 1896 بۆ یەکەم جار یارییەکانی ئۆلەمپیک لە یۆنان بەڕێوە چوو و ئەتر ئەوە بوو کە دواتر بوو بە نەریتێکی چوار ساڵ یەک جار و بەردەوامی هەبوو و لە ڕاستیا وەرزش خۆی تەرزە ڕاستە کە تەندروستی بە مرۆڤەکان ئەبەخشێت بەڵام لەگەڵیا ئەزانین کە زۆر گۆڕانکاری بەسەر تاکەکان لە کۆمەڵگاشا ئەهێنێت با بڵێین. کۆبوونەوە دروست ئەکات، یەکتر گرتنەوە دروست ئەکات، ئاشتەوایی دروست ئەکات، ئێستا ئەیبینین گروپەکانی شاخەوانی زۆرێک لە کەسەکان بێ وەی کە یەکتر ببینن یان یەکتریان ناسیبێت بەرەو شاخەکان ئەڕۆن لەوێیا هاوڕێیەتی دروست ئەبێت و دواتر واکات کە ئەم هاوڕێیەتیە تەنانەت بێتەوە ناو ژیانی ڕۆژانەشیان. دواجار هاوڕێیەتیەکی زۆر زۆر پتەویش دروست ئەکات، ئەوەی کە ئاماژەت پێکرد زۆر کات هەیە لەو وەرزشی شاخەوانیە ڕەنگە دوو کەس سەرەتای بەرکەوتنیان بێ لە وەرزشەکە، بەڵام دواجار ئەبنە هاوڕێیەکی زۆر نزیک بەیەکەوە تا تەمەنیان هەر بەیەکەوە ئەبن، ئەمە کاردانەوەیەکی زۆر جوانی هەیە. ئەمە هەر خۆی یەکێک لە جوانیەکانی وەرزشە کە وا ئەکات هاوڕێیەتی دروست بکا. جا ئێمە لە تەوەری یەکەمی بەرنامەکەمان لەسەر ئەم یادە واتە وەرزش بۆ گەشەپێدان و پێکەوەژیان ئەمانەوێت زیاتر گفتوگۆ بکەین بە میواندارەتی زۆر بەڕێز دکتۆر ڤیان عەبدولکەریم سەرۆکی بەشی کۆلێژی وەرزش کە ئێستا لە ئستدیۆ لەلامانە داوای لێکەین دکتۆر ڤیان لەلامان ئامادە بێت. دکتۆر گیان سڵاوێ لێ بێت. بەخێر بێی. بەخێراتی بەخێراتی. سەرچاو. سپاس. بەخێر بێی. زۆر سپاس. بەخێراتی. فەرموو. تەندروستیتان چۆنە؟ بەیانیتان باش بێت. بەیانی ئێوە باش. ڕەمەزانیشتان پیرۆز بێت. لە ئێوەش پیرۆز بێت. زۆر سپاستان ئەکەم. چاوتان خۆش بێت. زۆر سپاس. سپاس بۆ میوانداریتان. بژیت. دکتۆر هەر سەرەتا با بێینە سەر ئەوەی کە وەرزش زۆر ڕۆڵی هەیە زۆر کاریگەری هەیە، بەڕێزت وەکو سەرۆکی بەشی کۆلێژی وەرزش بێگومان پێم وابێت لە بابەتەکە زۆر جوانتر و چڕتر ئەتوانی قسە بکەی، با هەر لەمەوە دەست پێ بکەین کە وەرزش چ گۆڕانکاریەک دروست ئەکات بە تایبەت لە کۆمەڵگایا؟ بەڵێ سەرەتا ئەمەوێ داوای لێبوردن نەکەم یەک شت ڕاست کەم من ڕاست دەکەن سەرۆکی کۆلێژی پەروەردەی وەرزش بووم بەڵام بەڕاستی وازم لێ هێنا فەترەکەم تەواو بوو ئێستا بەڕێزێکی کە جێگەیە بەڵام فەرقی نییە هیچ کێشەیەک نییە. کاتە وەکو سەرۆکی پێشوو بە داوای لێبوردنەوە سەرۆکی پێشوو حەزم کرد ئەوە ڕاست کەمەوە لێرەوە نەوەکوم دڵگران بن. زۆر سوپاستان ئەکەم بەڕاستی وەرزش وەکو هەموو ئەزانن کۆمەڵگای ئێستا زۆر لەبەرئەوەی زیاتر فراوان بووە زیاتر شوێنەکان جیم و با بڵێین زۆر سەنتەری تایبەت کراوەتەوە بۆ وەرزش لەناو خەڵکا زۆر زۆر ئێستا باوە زیاتر خەڵک گەشەی پێ ئەکا حەزی لێ ئەکا ئەزانن وەعی بوون خەڵکەکە کە ئەمە تەندروستە وەرزش تەندروستە بۆ مرۆڤ سوودی هەیە لەگەڵ ئەوەی کە سوودی هەیە لەگەڵ ئەوەیە ئاشتەواییە یانی با بڵێن خۆشیەک ئەیا بە مرۆڤەکان با بڵێن تێکەڵ بوونێک ئەیا بە مرۆڤەکان حەز و ئارەزوو دروست دەکات لە لای ئەو کەسە کە ئەچێتە وەرزشەوە ئەچێتە شوێنێکەوە وەرزش ئەکات هەست بە ئارامییەک ئەکات سەرەڕای ئەوەی کە جەستەی سوودی لێ ئەبینێ. تایبەتمەندیەکی باشتریشی هەیە کە ئەوەی لە حاڵ لە بابەتی با بڵێن وەکو دەروونییەن هەست بە ئارامی ئەکا زۆر زۆر لە نەخۆ دکتۆرە بەڕێزەکانمان زیاتر کە ئاماژە ئەچیت بۆ لای دکتۆر ئاماژەو پێکا بڕۆ وەرزش بکە ڕاستە. یەعنی بۆ هەموو شتێ وەرزشیان لە پاڵیا داناوە کردویانە بە بەشێک لە با بڵێین چارەسەرەکانی کە ئەکرێت وەرزش هەر ئەوە نییە تۆ بڕۆی متعەیەکی لێ ببینی لەگەڵ ئەوەی متعەکەشی هەیە و خۆشیەکەشی تیایە ئەوەیە جەسەدیشی ئیستفادەی لێ کا سوودی لێ ئەبینێ ئەو هەموو با بڵێن وزەی کە خواردنێکی خۆی وەکو وزە سەرفی ئەکەی یعنی سوودێکی زۆر زۆر باشی لەگەڵ ئەوەشا تێکەڵبوونێک دروست دەبێت لە ناو کۆمەڵگایە ئەچیتە هەر شوێنێکەوە کۆمەڵێک ئەبینی کۆمەڵێک کەسی باش ئەبینی کۆمەڵێک کەسی کراوە ئەبینی ئینجا وەرزش لە ناو خۆی شیعاری خۆی ئەوەیە لێبوردن و هاوکاری و با بڵێین بەیەکەوە ژیان و ئەمانە زیاتر ڕەبتی ئەکا بەیەکەوە. دکتۆر ئێمە هەندێک جار ئەبینین بۆ نموونە دوو وڵات لە ڕووی سیاسیەوە بەیەکەوە کێشەیان هەیە بەڵام ئەگەر لە پاڵەوانێتییەکی وەرزشییا ئەبێ یاریزانەکانیان بەیەکەوە لەوانەیە بەر یەک بکەون و زۆریش بە ڕۆحێکی با بڵێین جوامێرانەوە بەیەکەوە یاری ئەکەن و تەنانەت یانی ئەوە زۆر زۆر گرنگە ئێ جاری وا هەیە کاتی خۆی لە وڵاتانە هەر یەکە ئەبوایە جنسیەی خۆی هەبوایە با بڵێین کەسەکە هی ئەو وڵاتە بوایە ئنجا یاری پێکرا ئێستا وەرە سەیری یاریزانەکان کە هەریکی لە وڵاتێکەوەیە ئێمە خۆمان لە سلێمانی. لە بەغاوە خەڵکێنن لە جنوبەوە خەڵکێنن بۆ بەشداری کردن لە نادیەکان خاسەتەن بۆ ئەوەی بەشداری بکا ئەبینێ پاڵەوانێکی باشە لێهاتووە یانی فەرق و جیاوازیەکە نەماوە تێکەڵە بێ وڵاتان جاران ئەمە سپی پێست جیا بوو ڕەش پێست ئێستا ڕەش پێست لەناو سپی پێست تا یاریەکە یانی ئەوە بووە بە شتێکی تەبایی لەناویانە یانی هیچ کێشەیەک نامێنێ جاری واش هەیە تۆ یاریزانی وڵاتی خۆتە لە نادیەکی وڵاتێکی کە یاریەکە ئەبینی تەشجیعی وڵاتەکەش ئەکات. یانی با بڵێین لە فەڕەنسایە یاریزانەکەی با بڵێن بەڕازیلە تەشجیعی فەڕەنساکەش ئەکا لەبەرئەوەی یاریزانێکی باشی خۆی تیایە مشەجعە بۆ یاریزانەکەی خۆی تەشجیعی ئەکا هانی ئەیا بۆ لەبەرئەوەی یاریزانەکەی دیارە لەبەرئەو ئەم تەباییە ئەکەوێتە بەینیانەوە زۆر زۆر یانی ئەبێت باوەی کە هیچ فەرق و جیاوازیەک نابێ لە بین چین و توێژ و وڵاتێک بۆ وڵاتێک کە وڵاتێک کە فەقیرە وڵاتێک کە دەوڵەمەنە هەمووی وەکو یەکی لێ لە ناو وەرزشەکەیا یان کە ئەچیتە عەفو سەنتەرێکەوە ئەبینی یەکێ فەقیرە یەکێ مامۆستایە یەکێ تەلەبەیە با بڵێین یەکێ دکتۆرە هەمووی تێکەڵ ئەبێ و ئەبێ بە ڕەفیق بەیەکەوە هیچ چین و جیاوازی نامێنێ لە بینیان هەمووی ڕەفیقە لەبەرەوەی کاتێکی خۆش یان شاخەوانەکان کە ئەیکەن هەموو چین و توێژینەوەکانی تیایە هی تیایە مناڵە تەمەنی وایە گەورەیە. بەتەمەنە لەگەڵیا ئەبێ بە ڕەفیق هاوکاری ئەکات ئەڕۆن بەیەکەوە قسە ئەکەن بەیەکەوە موبادەرە با بڵێین قسەکان ئەگۆڕنەوە ئەم لە بەشی خۆی قساکا ئەو لە بەشی خۆی لە هەرچ بوارێکا بێ ئاراکان ئەگۆڕنەوە زانستەکان زیاتر فراوان پێن من لە شتی خۆمە شتێ بازەکەم لە وەرزشا ئەو لە طوبا شتێ بۆ من بازەکا سوود لە یەکتری ئەبینی هەر ئەبێ هەبێ بە هاوڕێش بێ بە هاوڕێیەکیش بەیەکەوە لە هەر شوێنێکی ئەم دنیایە بێت. دکتۆرە ڤیان بە پێی وتەکانی بەڕێزت کۆمەڵێک خاڵ و ڕوونکردنەوەی زۆر جوانت دیار لەسەر هەم وەرزش کردن لە دوو لایەنی زۆر گرنگەوە هەم لە ڕووی تەندروستیەکەوە هەم لە ڕووی دەروونیەوە سەحەر بێگومان تۆ ئەو پێکەوە ژیان و ئەو پەیوەندیە کۆمەڵایەتیە دروست ئەکەی ئەمە وا لە تاکێکی وەرزشەوان ئەکات کە بۆ نموونە زیاتر با بڵێین ئەو ئەرکەی لەسەر شان بێت کە بتوانێت پەیوەندیە کۆمەڵایەتیەکە زیاتر بە هەند وەربگرێ چ جای ئەوەی کە وەرزشێکی تەندروست ئەنجام با. لە لای خۆمان ئەو گروپە شاخەوانیانەی کە هەیە دکتۆرە ڤیان تا چەندە توانراوە بە شێوازێکی زۆر باش سوود لەو پەیوەندیە کۆمەڵایەتیانە وەربگرن کە زۆر کاتمان هەیە من پێش دەستپێکی پرۆگرام لەگەڵ هاوکارم سەحەر ئاماژەم بەوە کرد ڕەنگە دوو گەنج سەرەتای دەستپێکی هاوڕێیەتیان بێت لە پەیوەندیەکی لە وەرزشێکی شاخەوانیان ببورە زۆر کات هەیە ئەم وەرزشە ئەبێتە هەنگاوێکی زۆر جوان بۆ ئەو پەیوەندی هاوڕێیەتیە پتەوتر ئەبێ زیاتر پەیوەندیەکانیان توند و تۆڵتر ئەکەنەوە هەم خۆی وەرزشیش پەیامێکی زۆر جوان ئەگەیەنێت کە هەم لە پاڵ ئەوەی کە وەرزش ئەکەی ئەتوانی پەیامێکی مرۆڤ مرۆڤ دۆستیش بگەیەنی ئەمە تا چەندە ئەو گروپە شاخەوانی و گروپە وەرزشیانە کاردانەوەیەکی زۆر باشی هەبێت لەسەر ئەم بابەتە. بەڵێ بە تەئکیدی وەکو پێشتریش باسم کرد ئەو گروپانەی کە ئەچنە دەرەوە یەعنی پێویستیان بە هاندەرێکە پێویستیان بە یەکێکە دەستیان بگرێت بۆی مەسەلەن ئەگەر دوو گروپ هەبێ ببێ بە چوار گروپ ئەگەر چوار هەیە ببێ بە شەش شەش هەیە یەعنی زیا بکا ئەمە بە چی زیاکا هاندان پاڵپشتی کردنیان بەمە زیاتر ئەبێ زۆرتر ئەبێ باشتر ئەبێت گروپێ پەیا بێ ئەبێ بە دە گروپ بۆ ئەگەر من لە لایەنی خۆمەوە پشتگیری بکەم یەکیکە پشتگیری بکا هاوکاری بکرێت زۆر جار ئەمە وەلەو هەر یەعنی هەر شتی بەسیتیشیان ئەوێ با بڵێن هەموو وەرزشەکان لەلایەن یەکێکەوە یان هەچ کەسێکەوە بێ مەسەلەن من سەنتەرێ دانێم پاڵپشتێکم هەبێ ئەتوانم بەرەو پێشی بەرم نەمبێ ناتوانم سەنتەرەکەشم بەرەو دواوە ئەڕوا یانی ئەمانە هەمووی هۆکارە کە یەکێ پاڵپشتی بێ کە یەکێ هاوکاریت بکا ئەمانە زۆر زۆر وا لەواکا کە بەرەو پێشەوە بڕوا لەوانەیە ئێمە نازانم چەند گروپێکی تایبەتمان هەبێ بۆ شاخەوانی بەڵام لەوانەیە زۆر کەس حەز کا بچێت زۆر کەس حەز کات با توێژێک هەبێ بۆ مناڵان مناڵ یعنی چینەکان جیا بکرێتەوە مناڵ بەجیابێ گەورە بەجیابێ ئەوانەی کە تەمەنیان هەرزەکارە بەجیا بێت چونکە لەوانەیە لیاقی یان ئەوانەی کە تەمەنیان زۆرە جیا بێت لەبەرئەوەی ئەوەی کە تەمەنی زۆرە لەوانەیە لیاقی وەکو نەبێت کە هەرزەکارە یان کە مناڵە یعنی هەر شوێنی تایبەتیان بۆ دابنرێت بۆ وەرزشەکەیان ئەمانە ئەبێتە هۆی سەرکەوتن ئەبێتە هۆی بەرەو پێشبردن ئەبێتە هۆی تێکەڵبوون ئەبێتە هۆی خۆشەویستی لەناو یەکتریا دروست دەبێت ڕۆحێکی ڕیا ئێمە ڕۆحی ڕیازی چییە؟ لێبوردنە، خۆشەویستییە، هاوکاری کردنە لەگەڵ یەکتریا، ئەبینی لە شوێنەکا گەر یەکێک بکەوێت. بەسیترین نمونە بۆ بێنمەوە ئەگەر یەکێ بکەوێ لە دەرەوە سەیریەکەی زۆر جار ڕووی نایە بچێ هەڵی گرێتەوە یان هاوکاری بکات یان شەرمەکات یان پێکەنینی نیە ئێمە لەناو ئێمە لە وەرزشا ئەو شتانەی نیە ئەکەوی زۆر بەلایەوە ئاساییە هەروەکو شتێکی ئیعتیادی بووبێت. گروپەکە بەیەکەوە هاوکاری هەمووی هاوکاریەکە ڕاکا فریایەکەوێت بەڵام گەر هەر لە تۆزی ئاوا حەرەکەی بکەی لە دەرەوە لەسەر جادەیەک لەوانە سەیرەکەن و پێ بکەنن ڕاستە. بەڵام ئەم گیانی هاوکاریە دروست دەبێت لەلا ئەبێ بە شتێکی ڕۆتین لەلایەوە کەوتن لەلای ئێمە زۆر زۆر ڕۆتینە ئێستا لە تەربیە ڕیازە کچەکەوێ بە هەوەسی خۆی لەم سەر بۆ سەر بکە هیچ یانی شتێکی زۆر ڕۆتین بووە لەلای ئێمە یەک بڵێ ئەوەی هەر وەرزش وای لێیەت. هەنێ شتێ ئیعتیادیە بێ لەلاتەوە کراوەترە بی زیاتر فراوانتر ئەبی مقەیەد نابی بە هەنێ شتەوە لەوانەیە هەنێ شوێنێ مقەیەد بی بەڵام کە ئەچیتە ناو وەرزشەکەوە حوڕیەتێکی تایبەتی خۆت وەرەگری چونکە شتەکە وات لێ ئەکات ئەو بوارە وات لێ ئەکات کە تۆ بە سەربەستانە جوڵە بکەی حەرەکە بکەی ئێمە زۆر جار ئێستا لەوانەیە لە هەرچ کۆلێژێکا بێ ئەوە نەتوانن بە tracksuit ەوە بڕۆن ئێمە بە tracksuit ەوە گەر عەمەلیمانە بێ چین بەڵام زۆر بەلاشمانەوە ئەسێ شتەکە فراوان ئەبێت کراوە ئەبێت خۆشبەختانە ئێستا یعنی چونکە خەڵکیش زۆر وەعی بووە لە خوا بە زیابێت بەهۆی ئەم سنتەرانەوە بەهۆی ئەو کۆلێجانەوەی کە هەیە ما بڵێن کۆلێجی پەروەردەی وەرزش کە ساڵانە تەخەروج بە تەلەبە کە ئەمانە فراوانە بێتە ناو ئەزانێ چیە وەرزشەکە و تێئەگات. بێگومان دکتۆرە ڤیان کەواتە هەر بوو خاڵەی بەڕێزتە کە ئاماژەت پێ کرد لە ئیستایا بەوەی کرانەوەی وڵاتانی دەرەوە بە هەرێمی کوردستان بواری وەرزشیەکەش زۆر زۆر گەشەی کردووە و زیاتر بەرەو پێش چووە ئەبینین لینکێکی زۆر باش هەیە سەحەر لەگەڵ وڵاتانی دەرەوە ئەو کەسانی کە لە بواری وەرزشا زۆر پلەی باڵایان بەدەست هێناوە یاخود کۆمەڵێک بڕوانامەی زۆر باشیان بەدەست هێناوە ئەبینین سەردانی هەرێمی کوردستان ئەکەن لەگەڵ کۆلێژی وەرزشا کەسانی وەرزشەوان ئەو پەیوەندیە زیاتر دروست ئەکەن تا چەندە گرنگە پەیوەندی کۆمەڵایەتی ئەوان بە هەند وەربگرین کە بتوانین کەسانی خۆشمان لە بواری وەرزشا زیاتر گرنگی بەن بەو بابەتە ئەوان گوێ نایەن بە کۆمەڵێک بابەت کەوەی ئاماژەت پێکرد ڕەنگە لە لای خۆمان کەسێک عەزێتی ببێ قاچی عەزێتی ببێ قۆڵی عەزێتی ببێ ڕەنگە کەسەکەی بەرامبەری بە شێوازێکی تر تەماشای بکا بەڵام ئەوان بەو شێوازە گوێ نایەن ئەمە چۆن ئەبینی لەو ڕوانگەیەوە؟ بەڵێ تێکەڵبوونی لەگەڵ وڵاتانی کە زۆر زۆر یانی کارێکی باشە ئێمە خۆشبەختانە لە کۆلێجی پەروەردەی وەرزش بتوڵەی غەربی ئاسیای ناشیئات کچان هاتە ئێرە یانی ئەو بتوڵەیە کە لێرە ئەکرێ بەڕاستی شتێکی زۆر زۆر باشە ئەو بتوڵانەی کە بتوڵەی تێنس لەم فەترەی پێشوە کە کرا وڵاتانی عەرەبەکان یعنی ئەمانە تێکەڵاوبوونێ دروست دەبێت یان با بڵێن چۆنەڵی سلیمانی بەوانیش ئەناسرێ کوردستان بەوان ئەناسرێ کۆلێژەکە بەوان ئەناسرێ ئەم تێکەڵ بوونەوە لێکا کە ئەمە کۆلێژێکەیە شوێنێکی وا هەیە فراوان هەیە ڕاضیە هەیە پێشکەوتن هەیە لەناو کوردستانیشا ئەمانە هەمووی هۆکارێکە بۆ ئەوەی کە بزانرێ ئێمەش چۆن وەکو ئەوان بەرەو پێش ئەبین، کچانمان بەشداریەکا، کوڕانمان بەشداریەکا، نەتیجەی باشمان هەیە، یانی ئەمانە هەمووی هۆکارێکە. ئەم تێکەڵ بوونەش کە دروست دەبێت هۆکارێکی زۆر باشە. نا پێم وتی پێشتر ئاراء گۆڕینەوەیە لە بەینی وڵاتێکەوە بۆ وڵاتێکی. من زانیاری لەو وەرەگرم، ئەو زانیاری لە من وەرەگرێ. من کەلتوری ئەو وەرەگرم بزانم چیان هەیە و چیان نیە، ئەو کەلتور خواردنەکانی من چۆنە، خواردنەکانی ئەو چۆن، یانی ئەمانە هەمووی ڕێکارێکە بۆ ئەوەی کە لە ڕێی وەرزشەوە وەکو تەبایەک، وەکو هاوکارییەک کە لە بەینی یەکتریا ئەکەین و گۆڕینەوەی زانیاریە، هەر لە ڕووی عیلمەکەشەوە نیە، هەر لە ڕووی زانستەکەوە، بەڵێ ئەوانەیە لە زانستا پێمان ئەڵێن جاری وایە زۆر جار یەن مەسەلەن مەسدەری باش باش با بڵێن سەرچاوەی باش باش یەن ئێمە سەرچاوەی خۆمانیان ئەیەنێ یەعنی ئەمانە گۆڕینەوەی زانستەکەشە هەروەها لە ڕووی فکری و عەقڵی و بۆچوون و هەڵسوکەوت و تێگەی لە وڵاتانی دراوسێشی یان ئەوروپیەکان هەرچ وڵاتێک بێ کە تۆی چۆن ماڵێک ئەچێتە ماڵێکی کە هەموو شتەکان بزانێت چییە و چی نییە و گۆڕینەوەی ئارا و هەڵسوکەوت و ئەمەش وای لێیە. دکتۆر هەندێک جاریش ئەبینین کە بۆ مەبەستی تەنانەت ناساندنی کەلتور یان ناساندنی لایەنە گەشتیاریەکانی وڵاتانیش سوودی لێ وەرئەگیرێت بۆ نمونە ئێمە لە جامی جیهانی قەتەرا ئەمەمان بینی کە هەم هاتن جلوبەرگی خۆیان بە وڵاتان ناسی، بۆ نمونە چالاکیان ڕێک ئەخست بۆ ئەوەی کە خەڵکانێک کە ئەچوون بۆ وێ بۆ بینەربوونی یارییەکان بە ناو بازاڕەکانا ئەگەڕان جلوبەرگی عەرەبییان لەبەر ئەکرد یاخود بۆ نمونە چەندێک لایەنی گەشتیاری وڵاتی قەتەر ناسرا بە جیهان. بەڕاستی قەتەر وڵاتێکی خۆی پچکۆلەیە ئەگەر لە خەریتەیا سەیری بکەی وڵاتێکی پچکۆلەیە بەڵام بۆی کاسی عالەمەوە بە عالەم ناسرا توانی زۆر جار وڵاتێک هەبێ ناڵێم نەیناسیوە نەیزانیوە چییە قەتەر ئێمە زۆر جار ئێمە خۆمان لێرە خۆشبەختانە زۆر کەس زۆر کەس ڕۆیشت بۆ ئەوێ. بە عەلەمی کوردستانەوە بە جلی کوردیەوە بە وەکو فەرمووت بە جادەکەیا ڕۆشن ئەناسێ کە ئەمانە کێن پێم وتی تێکەڵ بوونێک زۆر زۆر ئەبێ لە بەینە قەتەر بە هەموو عالەم ناسرا قەتەر چیە و قەتەر چۆنە ئیستا وەی کە نەیبینێ بێتەوە وەسفی ئەکات لە سیستەمی ڕۆشتنیا لە سیستەمی دانیشتنیا لە سیستەمی با بڵێین جێگیرکردنی خەڵکەکە هی وا هەبوو ئەڵێ من شەو درەنگ ڕۆشتوم ون نەبووم. زمانیشم نەزانیا ون نابووم. ئەمەنە ڕێکاری ئاسانی بۆ کراوە بۆی بتوانێ کە بگاتە شوێنەکەی خۆی. یەعنی وا بۆیان ئاسان کردوون. ئەم وڵاتە کە ئەم شتە ئەکات بۆ یەتەوە ئەمە باسی ئەکات. قەتەری زۆر بەلاوە گرنگە بێ کە وڵاتێکی بچووکیشە لە چاو وڵاتەکانی کە ئەگەر بێتە سەر عێراق شەشەوەنەی ئەوە بێت. وانیە؟ بەڵام سەیری کە قەتەر چی کردووە؟ هاتووە ئەم شتانەی کردووە ئاسانکاری بۆ خەڵکەکە کردووە. مەسەلەن چوونە ژوورەوە هیچ فەوزایەکی تیا دروست نەبوو کە هەموو عالەمە چوو بۆ سەیری ئەو یاریانە هیچ فەوزایە دروست نەبوو لەبەرئەوەی زانی لە کوێوە ئەڕوا مەجموعەی لە کوێوە ڕوا مەجموعە لە کوێوە دانێ یەعنی ئەو سیستمەی کە داینابوو وای لە خەڵکەکە کرد یەتەوە ئێستا بە هەرچ کەسێک ئەڵێی ئەگەر یەک جاریش قەتەری بینیبێتەوە هەر وەسفی قەتەر ئەکا ڕاستە ئەگەر بڵێ ئەوەنە مەنتیقەی سیاحیشی زۆر تیا نییە با بڵێین وەکوو تورکیا وەکوو شوێنێکی کە گەشتیاری بێت بەڵام ڕێو شوێنە بەڵام لەو گرنگەکە. شوێنەیە مادەم بۆی ئاسان کرا بۆی خۆش کرا با بڵێین یادگاری خۆشی بۆ دروست یادگاری خۆشی بۆ دروست بوو یەتە وەسفی ئەکا ئەڵێ وەڵا من جارێکە ئەتوانم بڕۆمەوە بۆ قەتەر لەبەرئەوەی زۆر خۆش بووە ڕاستە. چێژێکی لێ وەرگرت لە یاریەکە ئەم چێژەی کە لە یاریەکە وەریگرت وای لێ کرد ڕەنگدانەوەیەکی باش با بەو وڵاتە بۆ هیچ یەعنی هیچ ناخۆشیەکی تیا نەبینی لە یەکەم لەحزەی ڕۆشتووە خۆش بووە تا ئەو دەقەی گەڕاوەتەوە خۆش بووە یارەکەش بدۆڕێ تیایا بینیوە ساحەکەی بینیوە شوێنە خۆشەکەی بینیوە بە دڵی بووە چێژێکی لێ وەرگرتووە. جا دکتۆر وەرزش نەک تەنیا بۆ کەسەکە خۆی بە تایبەت لە ئاستی بۆ نمونە پاڵەوانەتیەکان سوودی هەیە بۆ تەندروستی ئێمە بینین لەناو هەوادارەکانیشا زۆر جموجۆڵ و گەرمی گوڕی دروست دەکات هەنێک جار هەندێک کەس تەرەفدار و لایەنگری لایەن با بڵێین وڵاتێکن بەیەکەوە ئەکەونە مشتومڕ و قسەکردن و گفتوگۆکردن هەنێک جار ئەڵێی چەند ساڵیش یەکتر ئەناسن بێ ئەوەی کە تەنانەت هەر یەکیشیان ناسیبێ. بە تەئکید بە تەئکید شتێکی زۆر زۆر ڕاستە لەبەرئەوەی ئەوەنە هۆگری ئەو با بڵێین لایەنە بووە با بڵێین ئەو یاریزانە بووە یان یاریزانە یان نادیەکەیەتی زۆر جار هی وا هەیە هۆگری یاریزانێکە ئەم یاریزانە بچێتە هەر نادیەکەوە بەدواوەیەتی هی وای هۆگری نادیەکەیە بۆ سەیری یاری جوانەکان متعەیەکی لێ ئەبینێ خۆشیەکی لێ ئەبینێ زۆر جار وەختی خۆی با بڵێین هەر زیاتر کوڕ متابەعەی تۆپی پێ کرد تۆپی پێ کراوەیە زۆر لەناو خەڵکا زۆرتر دیارە. کوڕێک کرد ئێستا ئەونەی کچ دانیشێ کافێکان زۆر جار ئەچن دانیشن بۆ سەیری یاری ڕاستە. کاسی عالەم وابزانم کافێکان بەر ناکەون بەڵێ بەڵێ مێژوو بۆ سەیری یاریەکان قەرەباڵخی و لۆدێکی زۆر زۆر لۆدێکی هەبوو. زۆری بەیەک ناسین بەڵام هەر شوێنێک کە قەڵەباڵغ بێ هەر شوێنێک کە لێی دائەنیشی ئەبێت پارێزراوی خۆت بکەی تۆ ئەچی بۆ موتعە تۆ ئەچی بۆ خۆشی بینین دروستە. تۆ ئەچی بۆ سەیرکردن موتعەی لەوە ببینە ئینجا یەک شتیش دێ لێرەوە باسی ئەکەم فەرموو. هەنێ شوێن هەنێ کەس با بڵێن هەنێ تاکی کۆمەڵ ئەبێتە هۆی قینەبەرایەتی و ڕق و ڕق و کینی لە یاری ئەوە لە یاری نازانن ئەوە لە وەرزش نازانن بە عەکسەوە یاری یان دۆڕانە یان بردنەوەیە دوولا یاریەکە تۆ بیان بدۆڕێ یان مهیم ئەوەیە یاری جوان بێت تۆ شتێکی لێ ببینیت زۆر جار لەوانەیە دوو نادی زۆر بەقوەت کە دایمە هێنەوە بەرچاوی خۆیان ڕیاڵ و بەرشە یاریەکەن لەوانەیە بدۆڕێ بەڵام یاریەکی جوانی کردووە. ڕاستە. یەعنی ئەمە نابێتە هۆی ئەوەی ڕقەبەرایەتی، ئەوەی لە وەرزش تێبگا ئەبێتە هۆی گیانی هاوکاری، تەوقە لەگەڵ یەکەن، باوەش بە یەکا ئەکەن، ئەبینی زۆر یاریزانەکان شەڕیش ئەبێ دوایی باوەشی پیا ئەکاتەوە ئەچێتەوە لای یەکتری، ئەمە وەرزشە، وەرزش ئەوە نییە شەڕ و فەرتەنە و وەڵا من لەسەرەوم و ئەو بردیەوە و دۆڕانی و خەتای ئەو، جا ئەوە موشکیلەیەکیش هەیە خەتا، خەتای کەس نییە، حاڵەتی نەفسی یاریزانە ئەو ڕۆژە بۆی نەهاتووە، ئەو ڕۆژە جاری وا هەیە. ناتوانێ حاڵەتێکی دەروونی خۆی هەیە لەوانەیە موساب بێ ئەمانە هۆکارە زۆر جار یان بڵێ حەکەمە یان بڵێ ئەوەیە ئەمە بەڵێ لە بابەتەکە دەرژم بەڵام ئەمانە هۆکار نەبێت بۆ ئەوەی کە گرژی دروست بێ لە ناو خەڵکە عەکسەوە وەرزش یەعنی تەبا وەرزش یەعنی خۆشەویستی وەرزش یەعنی هاوکاری لە ناو یەکترا. دیدگا گۆڕین و تێڕوانین گۆڕین بەرامبەر بە وەرزش لە ناو هەوادارەکانیشا دروست بێ دکتۆر. بەڵێ بەڵێ زۆر ڕاستە دکتۆرە ڤیان ئەوەی کە هەیە کوردستان چۆن ئەبینیت لە پێکەوە ژیان و پەیوەندی کۆمەڵایەتی لە بواری وەرزشا ئێوە وەکو خۆتان هەم وەکو کۆلێژی پەروەردەی وەرزش هەم کۆلێژی وەرزشیش کە لە زانکۆی سلێمانی هەیە تا چەندە کارێکی باشتان کردووە بۆ ئەوەی ئەو یاریزانانەی کە لە وڵاتانی دەرەوە زۆر گرنگی بە وەرزش ئەیەن بێنە کوردستان لەگەڵ ئێوەیە لە ڕێگەی ئەو وەرزشە تایبەتیەکانەوە. بەشداری بکەن، پەیوەندیەکی باش لەگەڵ یەکا دروست کەن، ئەمانە چۆن کارتان لەسەر کردووە؟ وەک ئەوەی کە خۆت ئاماژەت پێ کرد دکتۆرە ڤیان، خۆت هەستەکەم کەسێکی زۆر کۆمەڵایەتیت، بێگومان هەستەکەم یاریزان و وەرزشەوانەکانی کە لەلای خۆشتە ڕەنگدانەوەیەکی زۆر باشی هەیە، چونکە زۆر کات ئەوەی کە بەڕێوبەری شوێنەکە یاخود با بڵێین lead ی شوێنەکەیە زۆر زۆر ڕۆڵێکی کارا ئەبینێ بۆ کەسانی چواردەور. ئێمە خۆشبەختانە ڕاگرەکەشمان وایە. ڕاستە. یەعنی هەموو تاکێکی ناو کۆلێجەکەمان نەبێ بە وەسفێ بۆ کۆلێجەکە هەمووی وایە چونکە ڕیازین مەجموعەیەکی ڕیازی باش بووە بە کادر هەمووی پرۆفیسۆر و پرۆفیسۆری یاریدەدەر و هەر لە موعیدەکان و هەمووی ئەمانە ڕیازین هاتوونەتە شوێنێکەوە کە بەرەو پێشەوەیە بن بەڕاستی ئێمە لە چ لایەنێکەوە توانی ئێمە ئەتوانین ئەو بتوڵانەی کە ئەکرێت لەبەرئەوەی قاعاتی باشمان هەیە لە قاعەکانی ئێمەیا بکرێ ئێمە بتوڵاتی زانکۆکان ئەتوانین بکەین ئێمە وەکو نادی وەکو زانکۆ ئەتوانین لە کۆلێجەکان ئێستا مەسەلەن بتوڵەی باسکەی هەرێممان هەبوو لەم فەترەی پێشووە کۆلێجی با بڵێن پزیشکیمان هەبوو کۆلێجی یاسامان هەبوو لە کۆلێجی وەرزش خوێندکارمان هەبوو لە هەموو کۆلێجەکان کۆیەکەینەوە مەجموعەی یاریزانی باش کە بۆ ئەو بتوڵەیە بگونجێ بەشداری ئەکات و لە لەگەڵ زاخۆیا بەڵێ بۆ یەکەم و دووەمی مانەوە دووەمیان بەدەستهێنا خۆشبەختانە یەعنی ئەمە وای لێ ئەکات ئێمە لە کۆلێژەکان ئەتوانین ناتوانین لە دەرەوەی وڵات بێنین چونکە ئێمە بتوڵەی چیمان هەیە بتوڵەی جامیعاتمان هەیە کۆلێجەکان با بڵێین زانکۆکانی کوردستانمان هەیە ناوخۆمان هەیە بەڵێ ئەبێ ناوخۆ بێ بەڵام وەکو ئەوەی لیژنەی ئۆڵۆمپی وەکو نادی مەسەلەن نادیەک ئەتوانێت لە دەرەوە بەس بە بڕێک ئەیهێنێت و وەکو کڕین ئەیکڕێت و وەکو وڵاتان ئەیکڕێت و یاری پێکا یاریزانێک کە باش بێت ئەوە نادیەکان ئەتوانن زیاتر ئەو ئیشانە بکەم کردوشیانە یانی هەیانە ئەو جۆرانەشیان هەیە ئەمانە زیاتر لە لیژنە ئۆڵۆمپی ئەکرێ هەر نادیە و بەشی خۆی ئەتوانێ. منیش بۆیە ئەو پرسیارەم کرد چونکە کەم تا زۆر کاری لەسەر کراوە. بەڵێ بەڵێ کاری لەسەر کراوە و زۆریش خۆشبەختانە یانی پێ دەڵێم ئێستا بەهۆی ئەوەی کە خەڵکەکە زۆر وەعی بووە بۆ وەرزش، وەرزش لە خوا بەزیا بێ فراوانە بەڵام چی ئەوێ پاڵپشتی ئەوێت. ڕاستە. من پاڵپشت نەکرێم ناتوانم. دروستە. من دەعم نەکرێم یاریزانێکی باش بێنم بۆ وڵاتەکەی خۆم ناتوانم. ئێستا وڵاتان کە یاریزان ئەکڕێ بە مەلایین دۆلاریان کڕێ بە پارەیەکی باشیان کڕێ ئێمە ئەو مەبلەغەش نییە یانی مەبلەغێکی با بڵێین کەمیشە بەڵام ئەتوانین بیانهێنین. بەڵام پاڵپشتی ئەوێت. ئێمە ئەمانەوێت یەعنی زیاتر گرنگی بە وەرزش بیرێ بەڕاستی نەک هەر بۆ کۆلێژەکە یاخود بۆ بۆ هەموو شوێنەکان گرنگی پێ برێ. هەندێک لە یاریزانەکانمان بەداخەوە بۆ پاڵەوانەتیەکانی دەرەوە هەڵئەبژێردرێن ئەتوانن بڕۆن بەڵام لەسەر خۆیانە تێچووەکان بەداخەوە. تێچوو لەسەر خۆیانە بانگێشیش ناکرێن با بڵێن هەر هەدیەکی ڕەمزی. ئێستا یەک وەرەقەشیان بەیتێ ئەها مەعنەویەن تەشجیع ئەبێ بۆ ئەو شتە ئێمە ئەوانە زۆر یەعنی بەڕاستی بە ئەکرێ بەس کەمە ناڵێم ناکرێ قەتعی ناکەم زەڕبی سفری ناکەم ئەکرێ بەس زۆر کەمە بەڵام من داواکەم هەنگاوێ ئەوەی چالاکی ئەوەی بتوڵەی هەیە ئەوەی بەرەو پێشەوەیە با دەعم بکرێ بۆی بەرەو زیاتر ئێستا یەکێ کاری باش دەکات لە هەر شوێنێکا بێ کاری باشەکی کە دەستخۆشی لێ کرد زیاتر بەرەو پێشەوە ئەچێ ئەگەر دەست خۆشی لێ نەکەی بڕوا بکە ئەو یەت بەرەو دواوە ئەو چالاکیەی نامێنێ ئەو توانایی نا ئەو تاقەتەی نامێنێت. بێگومان بەو شێوەیە. زۆر زۆر سپاست دەکەین دکتۆر ڤیان سپاس بۆ وتە جوانەکانت بە هیوای ئەوەی کە ئیشەڵڵا ئێمە وەرزش وابێت هەموو تاکێک لەگەڵ ئەوەی کە لە گرنگیەکەی ئەزانێت خۆشی لە ژیانیا ئیشەڵڵا گرنگی پێ بات و ئەنجامی بات ئێستا هەر بەشێکی وەرزش بێت سپاس بۆ بەڕێزت سپاس بۆ هەوڵەکان و خزمەتەکانت هەتا ئێستا لە بواری وەرزش. سپاس بۆ بەڕێزت کە ئەمڕۆ کۆمەڵێک ڕوونکردنەوەی زۆر باشت دا لەسەر بابەتەکە. سپاس بۆ ئێوە سەرکەوتوو بن. سپاستان زۆر زۆر سپاس بۆ دکتۆر ڤیان عەبدولکەریم کە بەڕێزتان سەرۆکی پەروەردەی وەرزش سەرۆکی پێشتر بەڵێ پێشتر بەخێرهاتی سپاس بۆ ڕوونکردنەوەکانت. سپاس گیان مەمنون سپاستان ئەکەم.